بەهۆی نەبوونی مۆڵەتی یاسایی لە چەند ڕۆژی ڕابردوو لە قەزای بەردەڕەش پێنج تاقیگە داخران و وا بڕیارە لە ماوەیەکی نزیکدا تاقیگەکانی دەوروبەری قەزای بەردەڕەش دابخرێن و ئەمەش بەهۆی نەبوونی مۆڵەتی فەرمییەوە. بەشێک لە هاوڵاتیانی قەزای بەردەڕەش گلەیی داخستنی تاقیگەکان دەکەن. مستشفا بە بێ حەسێب قەلەباڵغە چەند دەچی هەر بە بەرد ناکەوی سرەیە یان دەچی لەوانە کابرایک فەقیر عایلەیە بە نەفەر هاتیە لە گوندەک هاتیە دەچی دەلێ هەڕە نیوڕانێ ئێ کابرا لە سوبەینی هەتا نیوڕانێ فەقیر چ بکە لە بەتەمای فەحس بۆسیت فەحسەکەی دەرناچیت هەتا نیمەڕۆ دەرناچی ئیلا دەبی 11 12 فەحسەکەی دەرناچی لەوانە فەحسەک دوو فەحس هەبی ئەلێرە فەحس زۆرە لێرە ئەلێرە ماشەلا فەحس یەکجار زۆرە و هرزانش هەموو بە 3000 و بە 2000 و بە 4000 گەلەک ئەرزانترە. ئەرێ وەڵی زۆر ڕزانترە داوا لە قایمەقام دەکەین بەڕێز حەز دەکەم لۆمانە و ئەو موختەبەرە بکەتەوە دا خەلکەکە ئیستیفادە لێ بکە. نەبوونی تاقیگە لە قەزای بەدڕەش خەڵکی نیگەران هەرەسان کردووە، خەڵک ئێستا کە بەیانیان دێت بۆ ماوەی هەتا کاژمێر 9 لە خەستەخانەکان خوێن وەردەگرت، دوای ئەوە خوێن نامینێت، دەبێت ڕۆژ بەیانی بگەڕێتەوە خوێن وەرگر، خەڵکی هەر لە شوێن دوور هاتووە ناتوانانی بچیت دوای ڕۆژ بەیانی بێتەوە. بەڕێوبەری گشتی تەندروستی قەزای بەڕدەڕەش دکتۆرە نارین ڕایدەگەیەنێت، لە سنووری قەزای بەڕدەڕەش 11 تاقیگەی تەندروستی هەیە و لە ماوەی مانگێکدا پێنج تاقیگە لە ناو سەنتەری شاردا داخراون و لەبەر نەبوونی مۆڵەتی یاسایی. تەقریبەن مە لە ناو سەنتەرێ قەزایێ پێنج موختەبەر مە هەبوون، مە هەر پێنجی دایە خستین لە بۆ ئەوەی چونکە لە دی ڕێنماییان نەبوون، شروتێت وان کامل نەبوون. مە گوتیە وانێ شروتێت خۆ کامل بکەن، ئەو شروتانەش وەکو فەرمانی ویزاری بۆ مە بینن، مۆڵەتێ مدیریە یێ تەندروستی بۆ بین، ڕێڤەبەرییا گشتی بۆ مە بینیتن، تەعەهودەکێ بدەت ئەنەهو لە دی شروتان بیتن، مەسەلەن پشتی ئەوەی بیتن، پشتی دەوامێ فەرمی ئەوجا موختەبەرێ خۆ بکەتەوە و مەسەلەن مەوادش تەحدید کریە لە هوپێ تاقیگەهان هەر لە ویزارەی و هەر لە ڕێڤەبەرییا گشتی ئەنەهو لە یەعنی تەخەتی نەکەتن لە زێدەتر لە ئەوێ تەحدید کرای کو فحوساتان بێنە کرن. بەردەڕەش لە ساڵی 2007 ەوە بووتە قەزا و تا ئێستا نەخۆشخانەیەکی گشتی لەو قەزایەدا نییە و بەردەوام هاوڵاتیانی ئەم قەزایە گلەیی خراپی لە هەردوو کەرتی تەندروستی خازر و بەردەڕەش دەکەن و ئەمەش بەهۆی نەبوونی دەرمان و دکتۆری پسپۆڕ.